لە حەدیسێکی صحیح تەرغیبا هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم باسی ڕێز و حورمەتی کەسانێکی تایبەت دەکات، چونکە بەڕاستی ئەمانەیش بە پیاو دەکرێت، پیاوی ڕاستەقینە. دەفەرمێ إن للمساجد أوتادا الملائكة جلساؤهم. لەناو مزگەوتەکاندا هەموو مزگەوتەکان کۆمەڵە کەسێکی تایە وەکو سنگ و مێخ وایە، وەکو کۆڵەکەی مزگەوت وایە. کاتێک کە خێمەیەک داکوتی، خێمەیەک دامەزرێنی، کۆمەڵێک ئاسن و شیش و مێخ و سنگ دائەکوتی بۆی خێمەکە خۆی بگرێ. هەندێ حەبل هاتووە شتێکی پێوە دەکەی، سنگی پێ دەڵێن، مێخی پێ دەڵێن، شیشێکە، ئاسنێکە، هەر شتێکە. ئەو خێمەیە، ئەو دەوارە بەهۆی ئەوە بەند دەبێت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو کەسانی کە ئەهلی مزگەوتن، ئەهلی جەماعەتن، بە کۆڵەکە و مێخ و سنگی مزگەوت ناویان دەبات. دەفەرمی الملائکە جلساؤهم، ئەو کەسانی کە کۆڵەکەی مزگەوتن، مێخ و سنگی مزگەوتن، مزگەوت بەوانەوە بەسراوە، بەوانەوە ئاوەدان و خۆشە. ئەفەرمێ مەلائیکە لەگەڵ ئەوانە دانیشێ. وەڵاهی کاتێک کە دێی بۆ نوێژی جەماعەت و جومعە، دڵنیابە مەلائیکە لەگەڵ تۆدا دانیشێت، هاوڕێتی تۆ دەکات. بەڵام ئیشی چیە مەلائیکە؟ دوعای خێرە بۆ دەکات، دوعات بۆ دەکات، دەڵێ خوایە گیان لە فڵان کەس خۆش بۆ هاتوو بۆ مزگەوت، خوایە گیان فڵان کەس بخە بەهەشتەوە، لە ئاگری جەهەنم ڕزگاری کە. جا ئەگەر پێت خۆشە کۆڵەکەی مزگەوت بی، سنگ و مێخی مزگەوت بی، وەرە بۆ مزگەوت، ئەهلی جومعە و جەماعەت بە. تەنها جومعە ڕوو لە مزگەوت مەکە. هەموو مزگەوتەکان کۆمەڵە کەسێکی تیایە ئاوا تایبەتن، بەردەوام لە مزگەوتیان بینی. ئەوە شەرەفێکە، ئەوە ڕێزێکە، ئەوە حورمەتێکە خوا بە هەموو کەسێکی نادا. جا خۆت مەحروم مەکە لە دانیشتنی مەلائیکە، چونکە وەڵڵاهی هەر کەسێک لە ئێمە کۆمەڵە کەسێکمان دەناسی خوا لێیان خۆش بێ کۆڵەکەی مزگەوت بوون، بەردەوام لە مزگەوت ئەیانە بینی، بەڵام ئێستا لەژێر خۆڵان، بەڵام بردیانەوە چونکە ئەهلی جومعە و جەماعەت بوون. هەندێک کەسیشێ ئێستا زیندون لە مزگەوتا بەردەوام دەیان بینی. ئەوە ڕێز و حورمەتێکە خوا گەورە بە هەموو کەسێکی نادا. ئەو پلە و پایە تایبەتە بە کەسانێک و کە خوا خۆشیانی دەوێت. جا هەوڵ بدە لەو کەسانە بە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە کۆڵەکە و بە مێخ و سنگی مزگەوت ناویانی بردووە. والله ئەوە شەرەفێکی زۆر گەورەیە لە دەست خۆتی مەتە. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم لە.